مادەم یادگاری زیرەکی پێوە، مادەم یادگاری زیرەکی پێوە. ئەمرەکەمێ زارا دیدەکەمێ زارا، ئەمرەکەمێ زارا دیدەکەمێ زارا، با بڕوایە یارم بەو لەنجە و لارە، با بڕوایە یارم بەو لەنجە و لارە. قوربانێ نەمری. تایبەت بۆ ئاغا شامیر تایبەت. هەر بۆکان زۆر خۆشە دەمەو ئێوارە، بۆکان زۆر خۆشە دەمەو ئێوارە، یاری خۆم جوانە لێرە و ژووە گوارە، ئەو کچە زۆر جوانە شۆخە و ژووە گوارە، ئەمرەکەم زارە دیدەکەم زارە، ئەمرەکەم زارە دیدەکەم زارە، با بڕوایە یارێم بۆ دولارە، با دنیا بزانێ ماسی قەرزارە. ئەی دەوای دەردەکەم زبێت چیتکە وەفان وامێت، دەوای دەردەکەم زبێت چیتکە وەفان وامێت، تانگ و تۆپ و دەبابە یەک بە دوی یەکی دەبێت، ئاغا شامیل دەدێنم کوڕی کاک جەمال خۆش بێت، نەمری حەمە زەنگەنە هەتا کوڕحیما بێت، ئەوەش بۆ کاک ڕێکانە ئاغا گیان سەرکەوتوو بێت، عەلی عومەر دەدوێنم مەکتەب حەمرین لەگەڵ بێت، بۆ بژاری شازەمان خاڵدارۆی لەگەڵ بێت، ڕەبی نەمرێ کاک دانا کاک شکۆ پایەدار بێت، ڕێکانی خاڵ ڕێبوار وجودی بێ بەڵا بێت، بۆ هەڤاڵ تاڵەبانی هەمیشە لە شادیا بێت، بۆ هەڤاڵ تاڵەبانی هەمیشە لە شادیا بێت، بۆ حەمەی حاجی کوردە نیشکەم و کەسرم نابێت، دانای خاڵە هەژار دیاری ئازاد خۆش بێت، نەمرێ بە مۆشەمەی وجودی بێ بەڵا بێت، بۆ میرانی کاک بێستون خێڵە حەق دەستت خۆش بێت، چاکی پێدا هاڵ دەڵێم هیچ کەس وەکو تۆ نابێت. قوربانی تایبەت خێڵە. بۆ سەرۆ. هەر قیمەتی چاوی یارم دوکان داخەلەکانە، قیمەتی چاوی یارم دوکان داخەلەکانە، بۆ ماچێکی یەزانە هەولێر و کەس نەزانە، بە قوربانی باڵا بێ جوانی کەس نەزانە، ئەو گەعدەیە دەکەم تایبەت بۆ ئەو میوانانە، میرانم خۆش دەوێ ئەم شەو لێرە میوانە، لە بۆ بەمۆشەمەی خۆی دڵێ بۆ چاوانە، بۆ دانەی خاڵە هەژار ئەمەی حاجی میوانە، کوڕی خاڵە ڕێوار پێشکەشە بۆ ڕێکانە، کوڕی خاڵە ڕێوار ئەمە کوڕکی میوان، هەر ئەمرەکەمێ زارا دیدەکەمێ زارا، ئەمرەکەمێ زارا دیدەکەمێ زارا، با بڕوا یارێ مەولە جۆلارە، با بڕوا یارێ مەولە جۆلارە. تایبەت بۆ دیار ئازادی خۆشەویستە، تایبەت بۆ کاکە دیاری ئازادی خۆشەویست شای ماشەڵا. هەی عەمر و چاوم مەکچەیە زەردە دەڵێ. شەمەیی بۆ تۆ ئەو کەلیمەیە بە مۆزەنگەکۆ بۆ بە مۆزم ناکۆ بۆ تۆ ئەو کەلیمەیە بە مۆگیان وا نووسراوە ئیرادەتم بۆی هەیە با کاک میران پێم نەڵێ کەلیمەکەی هەڵەیە نەمرێ میران قەراخی بە خۆشی کاک حەمەیە یاخوا نەناڵێ حەمە بە سڵامەتی شوانەیە هەڤاڵی تاڵەبانی دەیڵێم و کەیفم نەیە بۆ ڕێکانی کاک ڕێبوار دەیڵێم لەو کەلیمەیە شکۆی بۆ حاجی عیزەت بۆ شکۆی حاجی عیزەت ئیرادەتم بۆی هەیە دانای خاڵە هەژار ناوەکەشی لێرەیە ڕێکار عەبدول دەدوێنم هەمیشە لە بەندەیە دانای ئەزمەڕ دەدوێنم ئیرادەتم بۆی هەیە بۆ دارۆی کاک تەها دەیڵێم ئەو کەلیمەیە نەمرێ بژاری شازەمان بۆ تۆ ئەو کەلیمەیە بۆ بەمۆ میرانە خۆشە و گادەیە ئەی خۆشە و گادەیە ئەی عامرەکەم زارا دیدەکەم زارا هەر کەس نەدەبینێ ڕەنج بخەسارە جارێک شەش هەشتە و جارێ دوو چوارە. تایبەت بۆ ئاغا شامیل کوڕی جەمال ئاغا چاوی ماچەکەی بەخێر بێیت. ئەرەوەی هەر کەس چاوی هەڵدێنێ گژ عالەم دەچریکێنێ هەر کەس چاوی هەڵدێنێ گژ عالەم دەچریکێنێ ئەو چۆڵە چەند جوانە خوا لە دایکی نەسێنێ سەد خۆزگەم بۆ مایە بێ خۆی لە مەرگی دەرشێنێ قوربانی خێڵە بم ئەمشەو گرمەی لێ بێنێ قوربانی خێڵە بم ئەمشەو گرمەی لێ بێنێ کوڕی جەمالاغا باڵی نەما نەمێنێ بۆ ئاغا شامیلە جێگرە و کەو دەخوێنێ قوربانی بەمۆ بم نەڵێ ناوم نایەنێ بۆ بەمۆ شەمەی سەر بە سەر دنیا دێنێ بۆ دانەی خاڵە هەژار جێگر ناوی دەیەنێ هەندرێن هەندرێن سەڵ بووە هەندرێن سەڵ بووە ئەوها بەندە پێک دێنێ ئەو ناوە خەڵەتە نەڵێ جوانی ناخوێنێ ئەمەکەم زارا دیدەکەم زارا ئامرەکەم زارا دیدەکەم زارا با بڕوایا یارێم بەو لە جولارا با بڕوایا یارێم بەو لە جولارا. ئاو حەیران وەرە ماڵوێران ئەوە بەستۆر بەستۆرە بەستۆر لە من بەتاقە لە دامێنی چیا شین دەبێ گیاخاوە ناوەڵا لە ژووری گوڵە مێلاقە خۆزگەم بە ساڵەکە و پارەکەم عەلانە دانیشتبوو لە ماڵە دەک لە گوێ مێردان ناوەڵا و ساڵ بە تاقی تەنێ دانیشتووە لە ماڵە با بخۆیەر بە مارەوە مارە و تەڵاقی ئەی مەڕۆ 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 ئەرێ شیرین گیان وەرە ئەی مەڕۆ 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 ئەرێ شیرین گیان وەرە هەر لایە دەچی منیش لەگەڵ خۆ بەرە بۆ هەر کوێ دەڕۆی منیش لەگەڵ خۆ بەرە. ئەرێ یاخوا بێ بۆ من خورە دەرد و باڵاکەت یاخوا بێ بۆ من دەرە دەرد و باڵاکەت بە نازام کوژێ خورە دانە تاڵاکەت بە نازام کوژێ خورە دانە تاڵاکەت. قوربان. ژنە چنەکەم دێم و دەچێم هەرچەنەکەم دێم و دەچێم ژنە من سەرم لەوەی زۆرماوە وەڵا نازانم و مەیزارد و سڕا ژنە نازانم ئەو مەیە سارد و سڕا بۆچی گری لە من بەرداوە لە من بەردایە ئەرێ ئەمنی کوشتووە قوربانت. ئاڵاکەی ئەمنی کوشتووە گەڕە لێوە ئاڵاکەی عالەمی تێگا ئەرە زوڵفەکە ئاڵاکەی عالەمی تێگا ئەرە زوڵفەکە ئاڵاکەی هەی مەڕۆ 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 ئەرە شیری گیان وارە هەی مەڕۆ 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 ئەرە شیری گیان وارە هەر لە یاداچی منیش لەگەڵ خۆبارە هەر لە یاداچی منیش لەگەڵ خۆبارە خڕ پەرچنگە مەمەد لەسەر سینەی کەلەمەد خڕ پەرچنگە مەمەد لەسەر سینەی کەلەمەد بابم ژم خونچەی دەمێت ماچ دەکەم خونچەی دەمێت بابم ژم خونچەی دەمێت بمکە شاریکی غەمێت لە کاتی کەلیمەیا پێم بڵێ. ئەرەوەی بەزمم کە دەسی دەسی دەفرم بەدەی بە قەستی بەزمم کە دەسی دەسی دەفرم بەدەی بە قەستی جوانە دەستی جوانە ساتی دەستی ئەگری لە من بەرداوە لای دنیا خۆشەویستی عەشقی باڵای ڕێکی بووم لای دنیا خۆشەویستی خڕ و پڕچن گەرمەمن لەسەر سینەی کەلەمن خڕ و پڕچن گەرمەمن لەسەر سینەی کەلەمن بابەت شەملی چەی دەمێت دەمکە شاریکی غەمێت بابەت شەم خونچەی دەمێت دەمکە شاریکی غەمێت. هەروەی زەردی دەڵێی زربیای ڕەشی دەڵێ جەرگی گای ناسکی نەرمێ قیبلەم بای زمشادت پێ دەیێنای هەر دەڵێی بیپسی کۆلای بەدایمە لە بەرگەرمای دەڵێی بیپسی بەگەولای بەدایمە لە بەرگەرمای دەڵێی بێنزی ئەڵمانیای هەرچی دێت و ڕادەبرێ خۆی بادەدات و وەی های ئەوەش بۆ کات دارۆیە بۆ دارینی خوشکەزای ئاغا واوی خۆش بێ ئاغا لاوێ دەدوێنم ئەمنیش دێڵم بەتەمای هەر خاڵە جێگر خۆش بێ ئەو بەندەم لە بۆ دانای کوڕی مامۆستا میدیا بۆچی ئەفانی برای دەستی خێڵە گیان خۆش بێ هەمیشە وا لەگەڵ مای بە خۆشی کاک میرانە بە قورئان لەناو دڵمای لەگەڵ بە مۆشەمەی ئەو بەندانەم بۆ دانای هەی ئەو بەندانەم بۆ دانای خڕ و پڕچنگە مەمت لەسەر سینەی کەلەمت خڕ و پڕچنگە مەمت لەسەر سینەی کەلەمت تا نەمشم خونچەی دەمێت نامە شاریکی غەمت تا نەچمە خونچەی دەمێت نامە شاریکی غەمت. ئەی دەردی دووری تەنیاییم زۆر چەشتووە دەردی دووری تەنیاییم زۆر چەشتووە ڕەنجەڕۆ خۆم قەژاڵم جێهێشتووە ڕەنجەڕۆ خۆم قەژاڵم جێهێشتووە ئانێ چەپکێ گوڵێ بیدە لەبەر یەخەکەو بانە چاکێ گوڵێ تازە یەخەکەو بانە چاکێ بەرزم و ئەگری چەکەو تازاوە بێ پیرۆز بێ ئاهەنگەکەو هەر خۆش بێ ئاهەنگەکەو. بۆ ئاغاجان بۆ شێخ میرانی برای ئاغاجان و شێخ میران. دەکانی، قەندیل خۆشە ئەتراف و گوندەکانی، باعەی مەڕ و قاز پەیکە و شوانی، هەمیشە ئەو دەنگانەم بێ میوانی، هەمیشە ئەو دەنگانەم بێ میوانی. ئەی هانێ گوڵ چەپکێ گوڵ دیدە لەبەر یەخەکەت، هانێ گوڵ چەپکێ گوڵ دیدە لەبەر یەخەکەت، با نەڕەنجێ دڵی تازە دەنکەکەت، با نەژاکێ پارچەم و گریجەکەت، ڕازاوە بێ یان خۆش بێ یانگەکەت، پیرۆز بێ یانگەکەت. تایبەت بۆ کاکە ڕێکانی خاڵە ڕێباز شای ماسەکە.